ئەم نەگمەتەش دیارەوە گلاشەکانی کە گوچیلەکانی دەرێنراون. It's obvious that this is done by a professional. چوو بەستە خەبری دەیکم؟ یەک جارش نەچووی؟ ترسی؟ یا خیراک؟ چونکە ئەوەی بێ بترسێنم. دکتۆر، لە دوێنێەوە تەلەبەیەکە ون بۆ نەگەڕاوە. تەڵەبەی من؟ بەسفەتی تۆمە مووسایانی وتم بزانم ئاگاداری. جان، بەڵێ. جەماعەت نایەن بکەین؟ ئەمە تاوانێکی زۆر زۆر گەورەیە. لەوانەیە و کارە ئەکەن زۆر شارە.